ئەم کاتان باش خۆشەویستان سڵاوی خواتان لێبێ ئەمڕۆ ئێمە لە ناو بینای پاسپۆرتی سلێمانین ئەمانەوێ باسی شێوازێکی تەندروست ئاسان بکەین لەسەر بەکارهێنانی بەرزکەرەوە یاخود مەسعەد و ئێستا ئەمە شێوازی بەکارهێنانەکەی باس دەکەین ئەگەر هاتوو نیەتمانەوە بچین بۆ قاتی سەرەوە ئەگەر لەم شێوە بوو سەهمێ بۆ خوارە سەمێ بۆ سەر و پێویست ناکە دەستنی بە هەردووکیانە یا بەشی خوارەوە تۆ مادەمە شتە سەرەوە پێویستە دەست بنی بەسەرەوە و باشترە بە پەنجەت نەبێ بە سەری پەنجەکەت بەم شێوە کە دەستت نا بەمە گڵۆپەکە ئیشی کرد واتە ئەمە ساتر ئامادەی بێتە خوارەوە و ئەو کەسانەی کە مەسعەد بەکارێنن پێویستە کەسێ بن لەسەر خۆ بن پەلیان نەبێ و بەم شێوە وەستانە هەڵەیە چونکە تۆ خەڵکی تیا یەتە دەرەوە باشترە بچیتە لای چەپ یا لای ڕاستی دەرگاکە تاوە کۆکرێتەوە چاوەڕێ بکەی پێویست ناکە جارێککە دەستی بابنیتەوە ئێمە لەو کاتێک کە دەرگاکە کراوە تۆ نەفەرەکانی ناوە هاتوونە دەرەوە ئەگەر وا ڕێککەوت تۆ چەند چرکەیەک وەستا بوویت لەم کاتەیە پێویستە تۆ چی بکەی پێشەوەی خۆت بڕۆی دەستێک پێشی خۆت بەرە پێشەوە چونکە مە لێزەری تایە دەرگاکە ئاگادارە کات بەم شێوە سەرنج بدەن ئیتر پێویست ناکە ئەم دەرگا بیا بە ناوشانتا و ئازارت بە بەم شێوە ئەشتە ناوە ئەشتە ناوە بۆ چۆ بۆ لای دوگمەکان ئێمە دەستمان نا بە ژمارە دووە ئیشمان ئیتر لێرە نامێنێ نابێ لێرا بۆستی چکە خەڵکی کە سەرەکەوێت تۆ مەجبوری بیتە دواوە بەم شێوە هەوڵی کەمترین جوڵە بکەیت کەمترین قسەش بکەیت دوو دوگمەت هەیە لە خوارەوە ئەم دوو دوگمە بۆچی کراوە یەکیان پێتەڵە دەرگاکە بکەرەوە یەکیان پێتەڵە دەرگاکە دابخە کە تۆ لێرە وەستاویت لەو کاتە هاوڵاتیەک یەت فریا ناکەوێت دەرگاکە داخرێ تۆ وەکو کارێکی مرۆڤایەتی یارمەتی ئەو کەسە بیت دەستی پیانی دەرگاکە کەیتەوە بەم شێوە دەرگاکە کرێتەوە ئەو کەسەش ئەتوانێ سوودمەند بێ لە مەسادەکە و بەکاری بێنێ ماوەتەوە سەر ئەم زانیاری کە لێرە هەیە ئەم شاشەیە ئەمە پێتەڵێ ئێستا تۆ لە قاتی چەنی و هەروەها پێش دەڵێ ئەمە کە بە وێنەش تیایەتی بە نووسینیش تیایەتی کە پێت دەڵێ بۆ نەفەر ئەتوانێت هەتا وەزنی 1600 تقریبا تەن و نیوێک زیاتر خەڵک سواری ئەم مەسعدە بێت و بی بە سەلامەتی بیگەێنێت لەوە زیاتر بێت کە بەشێکی دوایتر باسیەکەین کە قفڵێ بێت مەسعدەکە جوڵەی نییە بۆیە کاتێک تۆ کە سواری مەسعدە بیت هەستەکەی وەستاوە و ئیش ناکات دەرگاکە داخراوە جوڵەی نییە ئەبێ دەرگاکە بکەیتەوە بەم شێوە بیکەیتەوە یەکێک لە نەفەرەکان دابەزن هەتاوەکو مەسعدەکە دەستکە بە جوڵەی خۆی ماوەتەوە سەر شتێکی کەمان هەیە ئەم جەڕەسە بۆ چییە؟ ئەم جەڕەسە کاتێک کە تۆ لە ناو مەسعدەکای کارەبا بڕاوە کێشەیەکت هەیە خەلەلێکی میکانیکیە کارەباییە دروستە بێت دەسەنەی بم جەڕەسە ئەمە لەگەڵ چیا قسەکەی ئەمە هەڵبەتە بێ ڕەبت بێ بە شوێنێک کە هەتاوەکو مەسادەکە کارەبای تیاێ و خەڵک بێ بەکاری بێنێ پێویستە یەکێکیش ئاگادار بێت ئەمانە ئێستا ڕەبت کراون بە بەشی بەدالە لە کاتی جەڕەسا کەسەوەی کەسەی لە سەر بەدالەکەیە جواب تیاتەوە و بەدەمتەوێت زۆر لە مەسعدەکان چی تایە ساحبەی تایە ساحبیش تایە بۆ هەواگۆڕکێ و هەروەها هەنیشمان هەیە و کۆمەگە دیقەت بن کامێرەی تیایە ئەمانە شتێکی زۆر باشن و جگە لەوەش ژمارە تەلەفۆن هەیە بۆ زانیاری کەمانە کۆمەڵێک زانیارین کە خەڵک پێویستە بیانزانێت. ئەگەر ئێمە لە ناو مەسعەدا بووین بە هەر هۆکارێک بوو مەسعەدەکە وەستا، کارەبا کوژایەوە، کێشەیەکی میکانیکی کارەبایی بوو، ئەم زەنگی تەلەفۆنە یەکجار بەڵێ ئەم کاتەوە باش هەموو کاتێکە باش بەڕێزەکە من لە ناو مەسادەکەم بیسم چم بۆ قاتی شەش ئێستا وەستاوە کارەبا کوژاوەتەوە جوڵەی نەماوە چی بکەم بەسەر چاوە لە کامێراکان و چاودێریتان ئەکەین ئەوەی لەسەر ئێوە پێویستە تۆزی هێمن و ئارام بن بە زووترین کات ستافمانەکان ئەگەنە سەرتان و چارەسەری کێشەکەتان ئەکەین و خەمی هیچتان نەبێت کەواتە ئەوەی ئەوە پێی وتوین ئارام بە، باشترین شت ئەوەیە ئارام بین، بوەستین، جوڵە لە خۆمان ببڕین، زۆر نەجوڵێین هەتاوەکو ستافی سیانەی مەسعەدەکە یەت و ڕزگارمان ئەکات. ئەمانە باسی بەشێکی بکەین کە ئەمە کۆنترۆڵی مەسعەدەکەیە و دڵی مەسعەدەکەیە کە لە سەرەوەیە، ئەمە بەشی سەرەوەی بیناکەیە، با بزانین مەسعەد چۆن دروست کراوە، تاوەکو هاوڵاتیەک ئەگەر ترسی هەبێ لە بەکارهێنانی، بەم شێوە بتوانین ئەو ترسەی نەهێڵین. ئەوەی کە گرنگە باسی کەین و ئێوە دڵ تەئمین بن لە بەکارهێنانی، ئەسە ئەم مەسعەدە ئەگەر حساب کەی یەک دوو سێ چوار پێنج شەش حەوت حەوت سیمی هەیە. ئەم سیمانە دە ملیمن. هەر سیمێکی توانای ڕاکێشانی چوار تەنی هەیە. زەربی حەوتەکەی کە بزانە چەندێک دەرەچێ، کەواتە ئەمە زۆربەی زیایە. بۆچی دانراوە؟ بۆ سەلامەتی، بۆی تۆ لە مەترسی کەوتن و پچڕان ڕزگارت بێ. کە زۆر گرنگیشە و ئەو کۆمپانیا بەڕێزانەی کە تێستی مەسعەدیش ئەکەن زۆر تاکی دەکەن و لە سیمەکان کە پچڕانی تیا نەبێ و بۆی لە مەترسی کەوتن ڕزگار بێ. بەشێکی کەمان هەیە کە ئەمە بۆ سەلامەتی دروست کراوە. ئەم بەشەیان خێرایەکی دیاریکراوی هەیە. ئەم خێرا دیاریکراوە بۆ چییە؟ کاتێک ئەگەر هاتوو gearbox ی بڵێن gearbox ی مەسعەدەکە کێشەی تێکەوت یاخودانێکی خورا لە خێرایی خۆی زیاتر کەوتە خوار یا جوڵەی کرد، ئەمە ئیعازی هەیە، عەقڵێکی هەیە، هەتا بۆ وایرە پێی هاتۆ لێرە ئیعازی هاتێ کە ئەمە کێشەیەک هەیە، کارەباکەی ڕاستەوخۆ کارەباکەی قەتعەکە، کە کارەباکەی قەتع کرد مەسعەدەکە ئەوەسێت. ئەو کاتە لە ڕێی ئەو فلاوینە گەورانەوە بەدەست ئالێرەوە کارەباکەی قەتعەکە، ئابەم فلاوینە گەورەیە دەکرێت بەم شوێنە ئەو کاتە بەدەست جوڵەی پێکەی تاوەکو نهۆمێک بۆ یەگەر کەسێکی تیا بوو ڕزگاریکەی. حاڵەتەکە ئیشەڵا شتی وا ڕوونادا، کارێکی نەخوازراو ئیشەڵا ڕوونادا. ئێمە گەر هاتوو لە ناو مەسعەدا بووین و مەسعەدەکە سیمەکەی بچڕا، زۆر کەس دەڵێت ئەگەر لە ناو مەسعەدا بوویت و پچڕا خۆت جەمپ بکە لەو کاتەکە ی بە عەرزا، بەس تۆش چواردەورە گیراوە نازانی. هەنێک کەس دەڵێ خۆ بگرە بەمەوە، ناکرێ. باشترین حەل بۆ تۆ گەر لە ناو مەسعەدێکا بوویت، خوا نەکردە بڵێین پچڕا سیمەکە بە هەر هۆکارێک کێشەیەکی بۆ دروست بوو، ئەبێ چی بکەیت؟ پاڵکەوی. پاڵکەوتن چۆن؟ بەم شێوە خۆ درێژەکەیت. بۆچی خۆ درێژەکەیت؟ بۆ ئەوەی تۆ بارستایی لەشت دابەشکەی بەسەر جەستەتە، تاوەکو ئەگەر هاتوو بەم شێوە بی تۆ زۆرترین کاریگەری بەرەکەوێ. بۆیە باشترین شتەوەی تۆ پاڵکەویت و هێزی لەشت بڵێن بارستایی لەشت دابەش کرێت بەسەر ئەندامانی لەشتا، ئەو کاتە سەلامەترە بی لەوەی کە بە پێوە بیت یاخود توێ جەم بکەیت.